مەفرەزەیەک ماشای ڕابردوو چۆتە سەر دەریاچەکە و لە کاتی بەدیکردنی چەندین تۆڕی ڕاوکردنی ماسی هەوڵی داوە تۆڕەکان هەڵگرێتەوە. لەو کاتەدا کارمەندێکمان چاودێری چەند بەلەمێکی کردووە لە کەناری دەریاچەکە. کارمەندەکانی تر هەوڵی هەڵگرتنەوەی تۆڕەکانیان داوە. لەو کاتدا چەند سەرپێچی کارێکە ژمارەیان 5 کەس بووە. فرسەتیان لەو کارمەندەی ئێمە هێنا و دەستدرێژیان کردۆتە سەری و هێرشیەکی توندیان کردۆتە سەری و بۆتە هۆی بریندارببوونی کارمەندەکەمان بە شێوەیەکی سەخت وە لەبەر سەختی برینەکەی شەوی ڕابرد و ڕەوانەی نەخۆشانەکانی شاری سلێمانی کراوە. بەڵێ، بەدۆدا چوونەکانمان بەردەوامەوە، چەندین سەرەداومان دەستکەوتووە، تاکو ئێستا هیچ کەسێک دەستگیر نەکراوەت. بێگومان ئێمە چەندین جار لە ڕێڕاگەیەندنەکەوانەوە ئاماژەمان بەوە داوە کە نەبوونی کارمەند و کەمی میلاکات گرفتی گەورەی بەردەم بەرەو پێشوونی کارەکانمانەوە لەم دۆخشدا بەوەی کەمی کارمەندەوە بێگومان ڕاوچیی زۆر لەسەر دەریاچەکە ڕاو دەکات. ئەمەش گرفتی سەرەکی بۆ ئێمە دروست کردو.